پرۆژە دایمە بەردەوامە، بەڵام بارودۆخێکی ئابووری هەیە ئێستا کە وای کردووە بۆ ئێمەمانان زۆر بە زەحمەت سپۆنسەرمان دەستکەوێت تاکو ئیشکەن. ئەگینا من پرۆژەم زۆرە، لە دوای بەختەباران و لە دوای هۆتێلەکەی میناشەوە هەم وەکو sitcom دوو سێ sitcom م لەلایە کە هەموو ئیشی باش و کۆمەڵایەتی و تەنزئامێز و کۆمیدیەکی جوانن و هەر بۆ ستاندە جیهانی کە هەیە لە situation ە یاخود با بڵێن لە sitcom ە. لە هەمان کاتیشا بۆ درامای تریش، درامای کۆمەڵایەتی دوو سێ دراما کە توانم بڵێم دوانیان هەر خۆم نووسیومنەتەوە، یانی با بڵێم ئیشم تیا کردوون بە شێوەیەکی باش و بەردەوام بە دوای ئاگەڕم. و پرۆژەیەکی تریش کە ئەتوانم بڵێم ئەمە زۆر زۆر کەمی تێچێ، ئەویش فیلمێکی documentary یە کە ئەم شتێکی ڕەهەندێکی نیشتیمانی و نەتەوەیی و مرۆڤایەتی هەیە. حەز ناکەم باسی بابەتەکە بکەم بۆی بتوانم لە سوچێکەوە سپۆنسەرێکی بۆ پیاکەم و دەست بەکار بم. ئەزانی خۆی دایمە هەرڵێن ئەڵێن بڕوانامە و ئەکادیمی بۆمانە، هەنێک وا بڕیری وایان کە ئەمە مەرج نییە و لەوانەشە پێویست ناکە. من پێویستەکە دان بۆ بنین کە بەهرە و لایەنی خۆڕسکی شتێکی زۆر گرنگە لە هەموو مرۆڤەکانە و ئەوانەشی کە بلیمەت بوون لە جیهانا پێشتر بە مەسەلەی بڕوانامە بلیمەت نەبوون. بەڕاستی یەکێکی وەکو لە بواری تەکنۆلۆژیا و لە بواری داهێنان و لە بواری داهێنانەکانی وەکو کەسانی وەکو ئەنیشتاین و وەکو نیوتن و لە زۆر لایەنی تریشەوە شکسپیر فلان فیسار، ئەمانە هەمویان کەسانی ئاسایی بوون، وانە ئێبوونە سەرچاو و مادەی زۆر گرنگ بۆ ئێمەمانان تاکو خوێنی لەسەر تەواو بکەین. بەڵام لەم ڕۆیا بەڕاستی هەم هەردووکیان گرنگن. ئەوەی کە بڕوانامەی هەیە زیاتر ئەتوانم بڵێم گرنگی بەلایەنە زانستیەکەیە و هەوڵەیە کە بە شێوەیەکی زانستیانە هۆشیارترانە ئامادەباشی بۆ هەموو کارەکانی خۆی کە مەبەستم تەنها لە نواندن نییە و مەبەستم تەنها لە دەرێنانیش نییە، لە سەرجەم چەمکەکانی ژیانە بە شێوەیەکی گشتی و بە تایبەتی لە هونەریشە تۆ زیاتر ئەرکی گرانترە بێ لە کەسێک کە خاوەن بڕوانامە نەبێت، چونکم دایمە حساب وە کە نەڵێن کابرا بڕوانامەی هەیە و کابرا خۆی هیلا کردو کابرامەی کردووە. لەبەرەوە زیاتر هەوڵەیە بە شێوەیەکی شیکارانە، بە شێوەیەکی توێژەرانە، بە شێوەیە کە لە ڕووی ئەکادیمیتیەوە بتوانێت ئامانجەکەی خۆی بپێچێت. ئێمە ئەتوانم بڵێم دوانەیەکین زۆر کەم جیابینەوە لە کاری ئەوەی کە لە زۆر شتا لەوانەیە با بڵێم جیاوازیمان هەیە. بۆ نمونە ئەو حەز لە بەردەمی کامێرە ناکەم، من بە زۆرێ نامە بەختەبارانەوە، ینی دەوری نابینی، لەبەر ئەکتەرە سەریشەکە نەیتوانی بەردەوامێ لەگەڵمانەوە، ڕازی نەبوو بەو کارە بەو شێوەی کە خۆیەوێت. بە پەلە پەنام بردە بەر ئەو، بە زۆر هێنامە ناویشەکەوە. ئەگینا وەکو هەر کارێک کە بیکەم، بەڕاستی من ئەتوانم بڵێم ڕاوێژکاریی باشی پێەکەم و لە درامای بەختەبارانیشا لە زۆر بەشەکانە ڕاوێژکارم بووە، وەکو ڕاوێژکاری نووسین و ئەدەب و ئاگامان لەبێت و وەکو گروپەکەش و وەکو سەمای بالێ، وەکو شانۆش. ئێمە بە تەمەنێکە کە پێکەوەین لە ژیانە، بە دەگمەن بۆ کارمان پێکەوە نەبێ و بە دەگمەن هەم ئەم هەم ئەو بەڕاستی پێویستی بەوەیە کە من هاوکار بم لەگەڵیاوە. هەروە هەم منیش ئەتوانم نەک هەر پێویستم پێوە بووە، ئەتوانم بڵێم پاڵپشتێکی گەورەم بووە بۆ سەرجەم قۆناغەکانی تەمەنی خۆم و تەمەنی هونەریش. لە باشوور بەڵێ ڕاستە، باکوور کراوە، لە باشوور هۆتێلەکەی مینا دانرێ بە یەکەم sitcom ی کوردی کۆمیدی.